یارەکانی قۆناغی دووەمی خولی نایابی تۆپی سەرمێزی عێراق لە شاری هەولێر دەستی پێکرد. لە پاڵانتیەکە 12یانە لە کوڕان و 14یانە لە کچان بەشدارن. دوای ئەوەی لە قۆناغی یەکەم تیپەکان لە شاری سلێمانی ڕووبەڕوو یەکتر بوونەوە، لەم قۆناغەش زارێکی دیکە ڕووبەڕوو یەکتر دەبنەوە بۆ دیاریکردنی پلەکانی یەکەم و دووەم و سێیەم. بە پاڵەوانەتەکەش وەک سەدەی بینن کوڕان و کچانە، کچان کۆتایی پێدێت، بەس کچان کوڕان هەشتی پاڵەبژێرین، ئەمەشتی بە دەورەی نخوەیان بووەکەین کە دەورە هاتن و ڕۆشتنە، هەموو یانەیەک هەموو هەفتەیەک دەچێتە یانەکەی مقابلی یاری دەکات، هەفتەی داهاتوو لەگەڵ یانی شتر لە شارەکەی خۆی یاریەکە. تەمەناکە ئینشەڵا پێش کۆتایی ساڵ پاڵەوانی ساڵی 2023 لە یاری تێنسی سەرمێز دیاری بکەین. بەهۆی ئەو ئامادەکاری باشانەی کە پێشتر و ینی ڕێکخستنەکانی بتوڵەکانی پێشتر اتحادی عراقی خۆی داوای لە ئێمە کرد کە ئەو خولە لە هەولێر بێ و لەبەرەوەی پێشتر سەرکەوتنێکی باش بەدەستی نابوو لە هەموو ڕوویەکەوە، لە عیلام و یاریزان و مێز و هەموو ئامادەکاریەکان، ئێمە شەرسان بە دووبارە ئامادەکاری بۆ ئەم خولەی ئەم ساڵی دەچێت خولەی نایبی عێراق. ئەم مێزانە مێزی ستاکە سپۆنسەری اتحادی عێراقیە، یعنی ئێستا اتحادی عێراقی دوو سێتی هەیە لەو مێزانە، یەک لە بەغدا، یەک لە سلێمانیە. ئەمە شۆکو یەچێت تۆ سەرمێزی هەولێر سێتێکمان لەسەر حیسابی خۆمان کڕی، لەسەر حیسابی خۆمی شەخسی کڕیم و بۆ پاڵەوانتەکان بەسەرە. ئەم قۆناغەی خولەکە ماوەی 3 ڕۆژ دەخایەنێت و لە کوڕان 6 یانەی هەرێمی کوردستان بەشدارن و لە کچانیش 4 یانەی هەرێمی کوردستان ڕکابەری لەسەر نازنایی خولەکە دەکەن. دێمە وەکو یانەیەکی سلێمانی ماوەی دوو مانگە لە مەشخۆ ڕاهێنانێکی چڕدایم بۆ خۆ ئامادەکردن بۆ ئەم پاڵەوانەتی قۆناغی کۆتایی یانە نایابەکانی عێراق. بۆ سپاس بە خۆیانی سلێمانی یەکێکە لەو نازنایانەی کە بەڕاستی زۆرترین نازناوی هەیە و ئێستش هەوڵ ئەوەیە بۆ ئەوەی پارێزگاری لە نازناوەکە بکە. بەڕاستی پارێزگاریکردنیش لە ئەنجام کارێکی قورسە، بەڵام سپاس بە خۆی یاریزانەکانمان لە ئاستێکی زۆر باشدان و ئینشاڵە لەو باوەڕەدان بتوانین کە ئەنجامی باش و چاک بۆ یانەیەکی سلێمانی بەدەست بێنین و جارێک تر نازناوەکە برینەوە بۆ شاری سلێمانی. خەڵکی دووکێ مەز بوو نۆدیە کە بەغداد کەم نۆدی سینە ئەڤە مەرحەلە دوێ یاش دەوری عێراقێ ئەم بەشدار بووین. یۆمە مەرەمەوە کو هەشتێ دەستپێکێ دلعبەکی دیت گەل خۆزی دەکەن مەحتەرفەکی بۆ بدەست بێنین و نەتیجەیەك و 2-3 دێ بەشداری بطوڵە عەرەبی دەکەن و هەندی عەرەبی ئەف مسابقە هەمیش بەرهندێ. هۆڵی یانی ئەکاد عەنکاوە ڕکابەریەکانی خولەکەی لەخۆ گرتووە. یەکێتی تێنسی هەولێر تەواوی ئامادەکاریەکانی خولەکەی لە ئەستۆ گرتووە تا وەکو بە شێوەیەکی ڕێکوپێک یاریەکان بەڕێوە بچێت. ڕکابەری بەدەستهێنانی نازناوەکەش تا دوای یاری درێژەی دەبێت. دواتری شتی پەسەرکەوتوەکان خەڵات دەکرێن. حوسێن محەممەد کەناڵی پێام، هەولێر.